وردیه کە لە هەرێمی کوردستان بەڕێواچێ کە گرنجیە دا بە بواری پەروەردە و فێرکردن بەڵام بە ڕەگەزێکی نێودەوڵەتی واتە بەشداربووانی لە چەندین دەوڵەتەوە لە چەندین شارەوە لە چەندین قوتابخانە و زانکۆ و وەزارەتەکانی دنیا بەشدارن تیایە وە پێشکەشکارانیشی و ئەوانەی سیمیناریش پێشکەشەکەن لە چەندین دەوڵەت بەشداریەکەن لەگەڵمانە بە هیوایەم ئایسێت بیسودو بتوانێت دەرفەت و گۆشەنیگایەکی نوێ بۆ ماوەسایانی ئێمە بخڵقێنێت بۆ برەودام بەتواناکانیان بۆ خزمەتکردن بە قوتابیان و خوێنکارانی کوردستان و هەروەها عێراقیش بۆ ئەوەی کە لە ئاستێکی زانستی و فێرکاری و هەروەها کارامەییەکانی ژیانێکی باشتر بن بۆ ڕوبەڕووبوونەوە لە ئالێنگاریەکانی ژیان وەک هەموو لایەکتان ئەزانن پەروەردە دامەزراوەیەکی کۆمەڵایەتی بەرپرسیارە بەرپرسیارە خوێنکاران هەم بە زانست و فێرکاری هەم بە گەشتەکردنی کارامەییەکانی ژیان بۆ ئەوەی کە بتوانێت خۆبەڕێوەبەریەکی هەبێ و چارەسەری و گرفتانە بکەن کە ڕوبەڕووی قوتابیان و خوێنکارانە بێت وەلا ئەمان کاتیشا سازدانی ئەم دەرفەتە لە ڕێگەی برەودان بە توانای مامۆساکانمانە بێرە ناوەندەکانی خوێندن ئەم کۆنفرانسە نێودەوڵەتیە کە تیشکە خاتە سەر چەندین بابەتی گرنگ کە لە هەشت بابەت پۆلێن کراون گرنجیان هەیە لە باخچەی منداڵان هەتاوەکو قۆناغی دوانزەی ئامادەیی لە بواری پەروەردە و فێرکاری و کارامەییەکانی ژیان کۆنفرانسێکی فرەڕەهەندە لەوەی بەشی هەر زۆری ئەو لایەنانەی ڕووپۆش کردووە کە ئێمە ئێستا پێویستمان پێیەتی کە کارامەییەکانی خۆمانی تیایە گەشە پێ بدەین حزووری ئێوە ئامادەبوونتان بە تایبەتی ئەو دۆستانەی کە ئەمڕۆ لە دەرەوەی هەولێری پایتەخت ڕوویان کردووەتە ئێرە بۆ بەشداری لەم کۆنفرانسە گرنجیەکی تایبەتی هەیە و بە تایبەتیش پشتگیری ڕاستەوخۆی بەڕێز قونسوڵی بەریتانیا لە هەولێر و هەروەها سەفارەتی بەریتانیا لە بەغداد بۆ هەموو ئەو پارتنەرانەی کە ڕێخەرن لەم کۆنفرانسە نێودەوڵەتیە گرنجیشی هەیە کە ئێمە ئەتوانین وەکو درێژە پێدانێک بۆ سەردانی جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بۆ بەریتانیا بۆ پێشخستنی پەیوەندی کاروباری پەروەردەیی و فێرکاری لەو بەرنامانەی کە لەگەڵ قونسوڵخانەی بەریتانیا بەنیازین پێکەوە ئەنجامیان بدەین لە چوارچێوەی هەردوو حکومەتی بەریتانیا و حکومەتی هەرێمی کوردستان حزووری ئەوان و پاڵپشتیان بۆ ئەم کۆنفرانسە بە گرنگ و بەبایە خەزانین